قەت شمشادی بوستانە بەڕوو باغ و گوڵستانە بەلێو کەوسەر بە چاو ساقی بەوێنە حور و غیلمانە لەسەر کێوی دڵم دایم وەکو موسای عیمرانە بە شوعلەی شەمعی ڕوخساری هەموو دنیا چراخانە تەماشای دولبەری منکەن سوپاس سالاری خوبانە لە نێو خوبانی عالەم تاکەم شۆخە بە بێباکی بە حوسنی سەرکەش و مەغرورە مەشهورە بە سەفاکی دڵە گەر تۆ نەترساوی چییە وامات و غەم ناچی لە مەیدانی مەلاحەت شاسوارێکە بە چالاکی تەماشای دولبەری منکەن سوپاس سالاری خوبانە شکوریاران لە قەیدی خەمدڵی بێچارە ئازادە دەخیلت بم وەرە متریب فیدات بم ساقی سادە لە بۆم لێدە لە عود و نەی پەیاپەی بێنە بۆم بادە حیکایاتی من و یارم وەکو شیرین و فەرهادە تەماشای دولبەری منکەن سوپاس سالاری خوبانە بە خەندە و پێکەنین و چاوی مەخموری دڵی بردم بە غەمزە و ناز و عیشوە و نازکی عەقڵی لەسەر بردم لە بابل دەرسی سحری خوێندووە وا فێڵی لێ کردم ڕەفیقان سامەکەن لۆمەم ئەگەر بەم دەردە من مردم تەماشای دولبەری منکەن سوپاس سالاری خوبانە بەیان نابێ بنووسین چەندە شیرین و چ مەحبوبە بە لەنجەی سەر و مەعیوبە بە خەندەی خونچە مەحجوبە بیحەمدیلا کە بێهەمتایە وەک ئەولادی یعقوبە بە ئینعام و عەتا یارم بە حەقەت کانی مەطلوبە تەماشای دولبەری منکەن سوپاس سالاری خوبانە لە ترسی تەڵعەتی ڕووی ڕۆژ کە سەرگەردانە هەڵنایێ نە ئەو هات و نە ئەم هەڵهات دەزانم ئەو کار نایێ کە قەیسی عامری چی بوو لە عەشقی ڕووی لەیلایێ هەموو عالەم ئەگەر بێ ببتە مەجنون عەیبی لێ نایێ تەماشای دولبەری منکەن سوپاس سالاری خوبانە دەگریم و دەناڵم ڕۆژ و شەودایم لە هیجرانی لە دەریای خەفەت خنکام وەکو عەونی کە نازانی لەلایە جێی شێگریجەی لەلایە تیپی موژگانی هەزار عاشق کەتاب و تاقەتی نابێ لە مەیدانی تەماشای دولبەری منکەن سوپاس سالاری خوبانە وەکو قومری لە باخ و جۆی باران لە بۆ سەروی قەدی شاهی نیگاران دەڕێژم مەشکی چاوم عینی باران دەناڵێنم لە عەشقی گوڵعزاران وەکو بولبول لە چڵ
فەسڵی بەهاران. لە دووریت زار و ڕەنجورم هەمیشە، لە عەشقت مات و مەهجورم هەمیشە، ئەوێستا بۆیە مەسرورم هەمیشە، بە بێمەی مەست و مەخمورم هەمیشە. بەڵێ مەستم بە نەشئەی چاو خوماران. لەسەر بۆچی مەتاجی کەیقوبادی، تەڵەب ناکەم هەتا زیندوومە شادی. دەپۆشم بەرگی ناچاری و کەسادی، وەکو مەجنون دەڕۆم وادی بەوادی. لە تعقیباتی یارم دوور لە یاران. لە چاوم دێتە خوارەشکی ڕەوانم، زەمین شێوا لە بەرناڵە و فیغانم. نەوەک بمرم ئەجەل نادا ئەمانم، وەرە ئەی خوسرەوی شاهی جیهانم. بپرسە جارێ حاڵی غەمگوساران. بە لوتفت شادمان سەرفرازم، ئەگەر مەحموودی تۆ من هەرە یازم. بکە ڕەحمێکە یەک ڕوخسەت بخوازم، بە خەنجەر بمکوژە قوربان چ لازم. بە تابووری موژەت بۆ تیرە باران. بەدیمەن ڕوت و بێکەس وەک هەتیوم، وەکو پیرێکی 100 ساڵە ڕزیوم. هەتا مردن دەبێ هەر قوڕ بپیوم، لە ژێرباری خەفەت من چۆن چەمیوم. بە گەنجی چوومە ریزی دەست بەداران. کە تۆ عاجز بی من بۆچی مەژینم، فیدات بم عەقڵ و ماڵ و ڕۆح و دینم. مەکە مەنعم کە جار جارت ببینم، لەگەڵ عەونی بەبێ مەیلت دەبینم. فیدات بم چی بەسەر هات لوتفی جاران. بەڵێن وابوو شەوێک بێی بۆ ژوانم، بپرسی حاڵ و ئەحواڵ و ژیانم. منیش عەرزی بکەم ڕازی نیهانم، ئەگەر چی پیر و کەم هێز ناتەوانم. بە یادی ڕووی تۆ هەردەم جوانم. لە خۆشی و شادی هەردەم بێنەسیبم، لە گۆشەی بێکەسی زار و کەئیبم. ئەگەر لوتفی ببێ ڕۆژێ حەبیبم، نییە باکم لە بەدگۆی ڕەقیبم. بگا دەستم بە یاری میهرەبانم. ئەوەی دیومە ئەوەی بیستم لە شاران، بەسەر هات سەرگوزەشتەی ڕۆژگاران. لە دەستی شۆخ شەنگ و چاو خوماران، لە سەد لاوە دڵم پێکاوە یاران. بە تیری دولبەری ئەبرۆکەوانم. دەمێ دڵ مبتەلای دوولێوی ئاڵە، دەمێ ئاڵۆز و داخی زولف و خاڵە. دەمێ دنیای لەلا خەون و خەیاڵە،
دەزانم خۆکە ڕزگاری مەحاڵە لە فیتنەی چاوەکانت بێئەمانم. لە خانەی خەمنشین وەک پیری کەنعام دوو چاوم هەردوو تاریک بوون بە گریان. شەو ڕۆژ هەردوو لای من بوونە یەکسان بە یادی چاوی مەستی تۆیە قوربان کە ئیمڕۆ خادمی پیری مغانم. دەزانی خۆژیانی من بەبێ تۆ هەمووی هەرشینە هەر گریانە ڕۆڕۆ. دەناڵێنم لە ژانی زامیە برۆ نەهاتی بەختی بەد بۆ من کەی مڕۆ نیشانەی تیروتانەی ناکەسانم. لە ڕۆژانی ژیان تۆ بووی مەبەستم لە لای تۆ بوو هەمیشە بیر و هەستم. ئەمەم مەرجە وەکو بت پەرستم گوتی عەونی کە دەرناچی لە دەستم. ئەتۆ بەندی بە سیحری چاوەکانم. لە ڕێی دڵداریا ژینم بە باڕۆیی بەنامرادی لە شوێن یارا وەکو شێت کەوتمە دەشت و کەژووادی. لە دەستی چارەنووس خۆشیم نەدیوە غەیری ناشادی لەبەر جەوری کەسێکی کۆیی بێزار بووم بە بێدادی. فەلەک خستمیە بەردەست چاو جوانێکی مابادی. کە یارویستی گوزەر بێنێ لە ڕێیدا کەوتمە بەرپێی نیازم بوو کە دەرفەت بێ نهێنی دڵ بپرسم لێی. منی دیت و ڕەبوو فەرمووی لە ڕێگام لاکەوە تۆ چێی کە لەیدام غەمزەیەکی خستمی هەستام و هام گوت پێی. کچی کووردا فەرین بۆ تۆ کە چالاکی لە سەیادی. لە نەیڕەنگی زەمان و دووڕوویی ئەم خەڵکە تێماوم هەتا دوێنێ چ بوو ئیمڕۆ چییە من بۆیە تا ساوم. گوتم نابێ لە ڕێگای ڕاستی خۆم لادەم هەتا ماوم. گوتی هەر کەس کە کەوتە بەند و داوی پەرچەمی خاوم مەحاڵە بەر ببێ نابێ بکا قەت بیری ئازادی. بە لەیلایی کە دوولبەر دەست و پێی بەستم وەکو مەجنون بە شیرینی کە پیشەی کردمە هەڵکەندنی بێستون. گوتم قوربان چییە ئەم عالەمە وا دیل و بەندی تون. لە کوردستان نەبوو سیحر و تەلیسم و جادو و ئەفسون. لەکوێ فێربووی شۆخی و دولبەری وایەندە ئوستادی. بە ناز و ناسکی شۆخی هونەرکاری دڵی بردم بە غەمزەی چاوی فەتانی لە سەد لا جەرگیلەت کردم. لەکەم هەستی و بە دڵپاچی منی دیت تێگەیشت کوردم بە شێوەی شیرنی تۆقی ئەڤینی خۆی لە مل کردم.
منی جوا لێ بڕاوم بێنمەدیە کاری فەرهادی. نەپێویستم بە دارایی و نەهیوام تەختی دارایە، نەمەیلی بەزمی جەمشید و نەدڵخۆشیم تەمەنایە. لە کۆڕی ئێمە شینە گریەیە ڕۆڕۆیە غەوغایە، ئەمن مەجنونم و زنجیری ئەستۆم زولفی لەیلایە. ئەگەر مەیلی ببێ یاخۆ نەبێ من هەر دەکەم یادی. لێک ڕەنجی گومانم بوو کەچی ئەم چەرخە سەد ڕەنگە، گوڵاڵە ڕەنجی سوورە چونکە خوێناوی دڵ و جەرگە. لە باوە بەدڕەوشتی چاکە ئێستا شوورەیی و نەنگە، لە دووری تۆی عەونی کەوتووە وا چاوەڕێی مەرگە. کە نەتبیست چاوەکەم جارێ چریکە و داد و فەریادی. پێنج خشتەکی عەونی لەسەر شیعرێکی وەفایی. ئەی شاهی زەمان مەرحەمەتی خۆت بنوێنە، زنجیری مەحەبەت لە دڵمدا مەبسێنە. بازاڕی مەلاحەت لە جەماڵت مەشکێنە، ئەی حوسنی ئەزەل وا نەفەسی خۆت بنوێنە. ئاوێنەی ڕووی خۆتە دڵی من مەشکێنە. دڵ حەبس و گرفتارە لە حەڵقەی خەمی جێسوود، تەن عاجز و خەم ناکە لەبەر دیدەی جادوود. هەر مونتەزیری مەرحەمەتم جارێکە فەرموود، کەوتومە شکەنجەی خەمی زوڵفت بە تەمای ڕوود. یاریم کە نەکەی چووم بە تەلیسماتی خەزینە. ئەم چاوەکە ئیمڕۆ نەزەری زەوقی بەمەیدا، ناڵەی دڵی زارم بوو کە ناڵینی بەنەیدا. ئەی دڵ سەفەری خێرە گەر بمرێ لە ڕێدا، ڕاببرە بە دامان و خیابانی یەخەیدا. نەختێ لە گوڵ و سونبول و نەسرین بووە شێنە. لەو ڕۆژەوە پەروانەی دڵ چوو بە چرادا، بەو دەوڵەتی وەسڵت کە بگەم ڕۆح لە بەهادا. عەقڵ و دڵ و دینم هەموو بێهودە بەبادا، چونکە سەبەبی قوربی بەقاوا لە فەنادا. ئەی دڵ وەرە تا زیندوو دەبی خۆت بمرێنە. پەروانە سیفەت دێم بە ڕووی لالە عوزاران، دایم دەگریم هەر وەکو بولبول لە کەناران. فرمێسکی دوو چاوم دەڕژێنم وەکو باران، چونکە سەبەبی دەوڵەتی خەندەی گوڵە باران. ئەی دیدە هەتایی بگری خوێن بڕژێنە.
لەو ڕۆژەوە ئەی دڵ کە بە ناکامی بەسەر چووی زانیم خەتەرە بۆ من و تۆ حەڵقەی جێسووی ئێستاکە لەژێر سەڵتەنەتی تاقی دووەبرووی عەینی کەرەم و مەرحەمەتە هەرچی بفەرمووی لوتفت نییە جارێ بە جوێنم بدوێنە سەرگەشتە و دێوانە بە دوو چاوی خوماری سەودا سەر و ڕیسوا و مەلامەتگەری کاری گەه گڕدەگرێ دڵ لە نەزەر شەمعی عوزاری سوتاوە دەروونم وەرە ئەی بادی بەهاری زیندوم کەوە بۆنێکی لە غونچەی دەمی بێنە دەرناچێ دەمی دولبەرەکەم قەت لە خەیاڵم هەرچەندە کە دوو چاری خەم و جەور و مەلالم عەونیم و لە دڵدا زەدەی پەنجەی یاڵم فەرمووتە وەفایی بە دڵی تۆیە ویساڵم قوربان هەر ئەتۆ و دڵ وەرە ڕۆحیش بستێنە پێنج خشتەکی عەونی لەسەر غەزەلێکی سافی دڵوەکو مەجنون لە عەشقا دەشت و دەرواتەیەکە یارکەوای زانی تر لەیلا سیفەت لۆمەیەکە یعنی خۆی تەکلیفی بەزم و مەجلیسی بادەیەکە دڵ لەبەر دەردی فیراقی یارە مەیلیمەیەکە گوێ لە دەنگی ساز و عود و بەزمی نایونەیەکە گاهێ بۆ نووری جەماڵت دڵ وەکو پەروانەیە گەه لە عەشقی لێ و کوڵمت بولبولی دێوانەیە گەه مجەوری تەکیە گەه ملکەچی بوتخانەیە سەردەمێ مەست و خومار و خادمی مەیخانەیە وەختێ تەسبیحی لەدەستە سۆفیە حەیحەی دەکا گاهێوا بەرماڵ لە شانی خاڵە زاهد خۆیەتی گاهێ ناسیحی ئەمینە گاهێ فاسد خۆیەتی گاهێ مەیخانە نشینە مەستە شاهید خۆیەتی هێندە جاران عالم و عامل و عابد خۆیەتی وەختێ جەهل و فیسقی زۆرە عالەمێ لۆمەیەکە گاهێ سوڵتانی جیهانە گەه خوڵام و بەندەیە گاهێ بەستەی زوڵفیارە گاه لە غەم ئازادەیە من کە هەر فیکری جنونی لێکەم لەم مادەیە جار بەجارێ زۆر بە کەیف و پێکەنین و خەندەیە هێندە شەو مەجنونە شین و گریە بۆ لەیلەی دەکا جارەها عەرزی دەکەم بەس تاڵبی نادانی بە بەس لە دژمنوا لە چۆڵ و دەشت و سەرگەردانی بە یارەگەرە مرێکی کرد فەرمانبەر و قوربانی بە پێی دەڵێ مەی دڵوەرە ئێرانیە تورانی بە ئەو لە بەینی هەردوو ڕێگە ڕوو لە دەشتی ڕێی دەکا
ڕۆژێ هۆشیارە دڵم ڕۆژێکی وا مەستانەیە گەه لە چێ و گەه لە دەشت و گەه لە کۆی جانانەیە چەندی من لۆمە یەکەم واز بێنە لای ئەفسانەیە دڵ نەزان و شێتە یا سەرخۆشە یا دێوانەیە یا ئیلاهی ئیشی وا عەکسی بە من تاکەیەکە دڵ لە ڕیزی مردوان بوو تاکو ئێستا گەرژیا چەند لە نێو شاران گەڕابوو بوو بووە سائیل و گەدا عەونی تۆ وەحشەت لەگەڵ دڵ بۆجەکەی هەرچی دەکا دووری یارە دڵ لە بۆیە بێسوباتە سافیە تاکو لەم سەد مەرگەدا بێ ئیختیاری وەی دەکا